ئیلهان عومەری تەمەن 36 ساڵ زۆرترین دەنگی بەدەستهێنا لە هەڵبژاردنە بەرایەکانی دیموکراتەکان کە ڕۆژی سێشەمە لە بازنەی پێنجی ویلایەتی مینیسۆتا بەڕێوە چوو. ئیلهان کە لە نێو شەش کاندیدی دیکە بوو توانی بە تەنیا خۆی لە سەدا 48ی دەنگەکان بەدەست بهێنێت. ئەمەش لە کاتێکدا تەنیا کەمتر لە سەدا 17ی دانیشتوانی ئەو بازنەیە ڕەشبێستن. لەگەڵ ڕاگەیاندنیان جامە بەراییەکان، ئیلهان خۆشحاڵی خۆی دەربڕی و سوپاسی هەموو ئەو کەسانی کرد کە دەنگیان پێدا بوو کۆمەکی هەڵبژاردنەکەیان کردبوو. دو ساڵ لەمەوبەر زۆرێک لە ئێمە لێرە کۆبوونەوە بۆ تۆمارکردنی ساتێکی مێژوویی. ئەویش هەڵبژاردنم بوو ئەندامێتی ئەنجومەنی نوێنەرانی مینیسۆتا. ئەمڕۆ زیاتر لەو کاتە پرجۆش و خرۆشم کە کۆبووینەتەوە بۆ تۆمارکردنی ساتێکی دیکەی مێژوویی، چونکە ئەوە بەرە واشنگتۆن دەڕۆین. بەم ئەنجامە، ئیلهان عومەر لە هەڵبژاردنە گشتەکەی مانگی 11 دەبێتە ڕکابەری جێنیفەر زلێنسکی، براوی کۆماریەکان لەو بازنەیە. ئیلهانی تەمەن 36 ساڵ لەدایکبووی مەقادیشۆی پایتەختی سۆماڵە و تەمەنی منداڵی لە کەمپێکی ئاوارەکان لە کینیا بەسەر بردووە. دواتر و لە ساڵی 1995 بە خێزانەوە کۆچ دەکەن بۆ ئەمریکا. سلام علیکم، گود مۆرنینگ، سکەوەرەت، مەحمەناتسن. ئیلهان و خێزانەکەی سەرەتا لە ویلایەتی ڤرجینیا نیشتەجێ بوون، دواتر ڕوویان لە ویلایەتی مینیسۆتا کرد. ساڵی 2011 لە زانکۆی نۆرس داکۆتا بڕوانامەی بەکالۆرەسی لە زانستە سیاسیەکان وەرگرت و ساڵی 2016 بۆتە ئەندامی ئەنجومەنی نوێنەرانی ویلایەتی مینیسۆتا. بەمەش بووە یەکەم کچە موسڵمان کە بچێتە ناو ئەنجومەنی ویلایەتێکی ئەمریکاوە. Elect and believe in someone like me. So I humbly thank you.